لە ماوەی چوار ڕۆژی ڕابردووە 180 میلیمەتر باران باریوە لێرە، کۆی بارانباری نیم ساڵ گەیشتە 390 میلیمەتر باران، لە کاتێکا ساڵی پار تەنها 70 میلیمەتر باران باری بوو تا ئەمڕۆ. بە درێژایی تەمەنی 6 ساڵی بەنداوی دەربەندی خان تەنها لە ساڵی 2015 بارانی واباریوە، دەنا ئەوە حاڵەتشی دەگمەنە ئەمساڵ ئەو هەموو بارانە تا دەی 12 ببارێ. داهاتی ئاوی بەنداوی دەربەندی خان زۆر زیادی کردووە و لە ماوەی 3 ڕۆژە 180 میلیۆن مەتر سێجاوە هاتووتە بەنداوی دەربەنی خانەوە. ئاستی ئاو مەتر و 75 سانتی مەتر زیادی کردووە و بەردانەوەی ئاو نزیکەی 45 میلیۆن مەتر سێجاوی ئاومان بەرداوەتەوە و بەرهەمهێنانی کارەبامان زیاد کردووە لە بەنداوی دەربەنی خان بە بەردەوامی دوو وەحدەی کارەبا لە کارایە. و ئەگەری هەیە گەر داهات زیاد بکە، ئێمە بۆ 3 وەحدە ئاستی بەرهەمهێنانی کارەباش لە بەنداوەکە زیاد کرێ. و ئێمە ئەمساڵ بەهۆی ئەو کێشانەی کە بەهۆی بوومە لەرزەکەەوە ڕووی لە بەنداوی دەربەنی خان ڕووی دابوو ساڵی پار، ئاستی ئاومان دابەزان بە جۆرێک ئێمە توانای ئەوەمان هەیە کە لە شەپۆلەکانی داهاتووی لافااو و داهاتی ئاو کە دێتە بەنداوی دەربەنی خانەوە ئێمە استیعابی کەین و بتوانین کۆنتترۆڵی هەرەگەرێک بکەین و نەهێڵین ئاستی ئاو بە جۆرێک بەرز بێتەوە کە ئەمەترسی بۆ سەر بەنداوەکە دروست بکات.